دانی کرکوک سردانی کردنی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بە ئەرکێکی نیشتیمانی و نەتەوەی لە قەڵەمەدەن و داوا لە هەموو هاوڵاتیەکی کەرکووک دەکەن سەردانی ناوەندەکانی دەنگدان بکەن بۆ ئەوەی لە ناوەکانیان دڵنیا بن و لا پرۆسەی هەڵبژاردن بێبەش نەبن کە پرۆسەیەکی دیموکراسی و مافێکی دەستوری خۆیانە. سەردانیکردنی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران ئەرکێکی نیشتیمانی و نەتەوەی و ئاینیە. بۆ پێی دەنگدان و دیاریکردنی نوێنەری ڕاستەقینەی گەل لە ئەنجومەنی نوێنەران مافێکی دەستوری هاوڵاتیانە و لاڕێی ئەو نوێنەرانەوە مافە زەوتکراوەکانیان بۆ دەگەڕێتەوە. گەنجان و خوێنکارانی پارێزگای کەرکووکی سەردانیکردنی ئەو ناوەندانە بەپێویست دەزانن تا هەموو هاوڵاتیەک کە مافی دەنگدانی هەیە بەشدار بێت لەو پرۆسە دیموکراسیەدا. ئێمە وەکو گەنجانی شاری کەرکووک داوا لە هاوڵاتیانی کەرکووکە ناوی خۆیان بنووسن بۆ بنگەکانی دەنگدان ئاگاداری ناوەکانیان بکەنەوە بۆ ئەوەی لەو مافە نیشتیمانە بێبەش نەبن داواکارین لەسەر جەمچینی ڕۆشنبیران و هەموو چینەوەکانی دری کە بەشداری بکەن لەم هەڵمەتە ئەم هەڵمەتە نیشتیمانیدا بۆ ئەوەی مافی یەک دەست هەڵتە دەنگێکی ئەم شارەمان نەفەوتێ. من وەکو گەنجێک و کوڕە کوردێکی ئەم شارە داوا لەسەر جەم گەنجانەکەم ئەوانەی کەوا تەمەنیان بۆ ئەمساڵ یاخود بڵێن شملی دەنگدانەکات هیوادارم ڕۆنە بنکەکانی تۆمارکردنی ناوی دەنگدەران چاوەکو ئەگەر هەڵە لە ناوەکانیان هەیە یاخود ئەگەر ناوەکانیان نەگەڕاوەتەوە بڕۆن سەردانی بکەن و سەیری ناوەکانیان بکەن تاوەکو لە هەر کەم و کوڕیەک بتوانن چاکی بکەنەوە. من وەکو گەنجێک ئەگە بێت و باس لەوە بکەین کە چۆن بەشدار بین لە پرۆسەی دەنگداندا بە حەقەت من پێت دەڵێم پرۆسەی دەنگدان ئەرکێکی نیشتیمانیە، ئەرکێکی ئاینیە کەوا ئێمە هەر یەکێک لەسەر ئێمە واجبە لەسەری کەوا بچێتە سندوقی دەنگدانەکان و بچێت کەوا حەقی خۆی دیاری بکات بۆی کەوا مادام تاکێکم لەم وڵاتە تاکێکم لەم شارە پێویستە کەوا هەر شتێک دروست بکرێت مادام بە دەنگدانە بەشداری منیشی تیا بێت. ئەو کاتە بەڕای من ئەو کاتە هەر کاتێک ئەگەر کەسێک هەڵبژێردرێت یاخود هەر لایەنێک هەڵبژێردرێت کەس گری لە کەس ناکات چونکە ئەو خەڵکە خۆی دەستنیشانی کردووە. من وەک کەسێکی دانیشتووی شاری کەرکووک داواکارم لە هەموو کەسی شاری کەرکووک ئەوە هەموو گەنجان هەموو لاوان هەموو خوێندکاران خوشکان داواکارم لێیان بەزترین کات سەردانی نزیکترین بنکەی خۆیان بکەن بۆ تۆمارکردنی ناوەکانیان بزانن گەڕاوەتەوە یان نەگەڕاوەتەوە بۆی بتوانن لە هەڵبژاردنی داهاتوودا بەشداری بکەن و مافەکانە نەستێ و ئەمەش لە سوودی کوردە ئینشاڵا. من وەکو خوێندکارێکی شاری کەرکووک داوا لە هەموو چینی گەنجان و هەروەها خەڵکی بە شەرەفی کەرکووکەکەم کە بچنە نزیکترین بنکەی دەنگدان بۆ تۆمارکردنی ناوەکانیان بۆ هیوای بتوانن لە هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی عێراقا بەشداری بکەن و مافەڕەواکانی خۆیان بەدەست بێنن. کردنەوەی ناوەندەکانی تۆماری دەنگدەران هەوڵێکە بۆ نەهێشتنی ئەو کەم و کوڕانەی لە تۆماری دەنگدەراندا هەبوو لە هەڵبژاردنەکانی پێشووتردا و زۆرێک لە هاوڵاتیانی بێبەش کرد لە مافی دەنگدان. بۆیە لە ئێستادا سەردانیکردنی ئەو بنکانە بە پێویستیەکی مێژووی و ئەرکێکی نیشتیمانی و نەتەوەیی دادەنرێت. هاوکار مستەفا، کەناڵی یاسمانی کەرکووک.